بێگومان خاتوونەکان زۆر حەز بە گرنگیدانی نینۆکیان ئەکەن، حەزەکەن بەردەوام دەست و پەنجەیەکی جوانیان هەبێ، نینۆکەکانیان بە شێوازێکی زۆر جوان دەرکەوێ. بۆیە لە ئێستا بە خۆشحاڵیەوە ئاری کۆمەڵێک دیزاینەری زۆر باشیش سەریان هەڵداوە، ڕەنگە لە ساڵانی ڕابردووە بەو شێوازەی ئێستا نەبووبێ. هەر خۆمان لە ماڵەوە بۆ یەکمانە کرد، ئەگەر کەمێک ڕێککاری نینۆکەکانمان بکردایە بۆ ئەوەی بە شێوازێکی جوان دەرکەوێت. بەڵام ئێمە ئەمڕۆ میوانداری خاتوونێکمان کردووە کە nail artist ە، دیزاینی نینۆکەکان ئەکا، گفتوگۆیەکی چڕوپڕ لەگەڵی ئەکەین لەسەر چۆنێتی گرنگیدان بە نینۆکەکان و هەروەها لەسەر ئەوەی کە ئێستا ئێمە لەیتر لە وەرزی پاییزاین، باوترین ڕەنگ یاخود باوترین دیزاین بۆ ئەم وەرزە بە شێوازێکی گشتی خانمان زیاتر حەز بە چی ئەکەن، گفتوگۆی زیاتریش ئەکەین لەگەڵ ئەم خاتوونە، ئەو خاتوونەش خاتوو باخان ئەنوەرە کە بەڕێزیان nail artist ن. خاتوو باخان سڵاو لێ بێت و بەیانی باش. زۆر زۆر بەخێر بێن خاتوو باخان. خاتوو ژاڵە ئیبراهیمیش ئەمڕۆ وەکوو مۆدیل بە سپاسەوە هاتووە کە بەخێر بێی خاتوو ژاڵە تۆش. دیزاین لەسەر نینۆکی ئەوە کە وانیە؟ بەڵێ بێگومان. زۆر بەخێر بێن. باشە فەرموو ئاری. دەی بڕۆ. خاتوو باخان با هەر سەرەتا بە گرنگیدانەکە دەست پێ بکەین. ئەگەر خاتوونەکان بیانەوێ گرنگی بە نینۆکەکانیان بدەن، پێش ئەوەی کە باسی ئەوە بکەین کە بمانەوێ دیزاینێکی جوان بکەین، نینۆکێکی جوانمان هەبێ، ڕەنگێکی جوانی هەبێ، پێویستە کا بە چ شێوازێک گرنگی بە نینۆکەکانی خۆیان بدەن و چەندێک جارێک ئەم گرنگیدانە پێویستە دووبارە بکرێتەوە؟ بەڵێ. مانگی جارێ پێم وایە هەموو ئیشێکی نینۆک عادەتەن کیفایەتە، لەبەرئەوەی 30 ڕۆژێکی پێچێ تا سوڕەی ئەم نینۆکەیەتەوە سەر ئاسایی خۆی. جا گرنگی پێدانی نینۆک چییە؟ ئێستا ئێمە پێستێکمان هەیە لەسەری نینۆک ناوی cuticle ە، ئەو cuticle ە بە جوان پاکەیتەوە، ئەتوانی خۆت لە ماڵەوە ئەمە بکەی یاخود ئەگەر شارەزایەکی واو نەبێ بچی بۆ ساڵۆنەکان یان ئەو شوێنانەی کە کاری نینۆک ئەکەن لەوێش بۆت ئەکەن. جگە لەوە بڕبەندکردن، بڕبەندکردنی زۆر گرنگە، لەوانەیە کۆمەڵێ ئافرەت هەبێ ئەوە نەزانێ جاری وا هەیە نینۆکەکە بە جۆرێک یەتەوە بۆ نمونە خوار ئەبێتەوە یا قەوس ئەبێتەوە ئەمە ئەبێ بە سەبەبی شکانی نینۆکەکە بەو جۆرە ئەتوانی گرنگی پێدەی دا کۆمەڵێ چۆن بڵێ oil و کۆمەڵێ کرێمات هەیە ئەتوانی بەکاری بێنی کە نینۆکەکان بەقوەت بکا چوزانم عیلاجیش هەیە مەسەلەن حەبی بایۆتین هەیە ئەتوانی بەکاری بێنی ئەمەش هەمووی بۆ خزمەتی نینۆکەکەیە بۆی درێژ بێتەوە بە نینۆکێکی تەندروستی هەبێ بێگومان وایە بەلێ. جیاوازی هەیە لەو خزمەتکردنە لە بەینی خانمێک بۆ خانمێکی تر؟ بۆ نمونە هەیە ئەڵێ نینۆکم زۆر بەقوەتە زۆر بەهێزە زوو یەتەوە هەیە ئەڵێ کەمتر و هەیە کەمتر زۆر ئەو چارەسەرانەی کە تۆ ئەڵێی کەمتر بەلایە ئەڕوا لە چاوێکێکی ترا ئەم جیاوازیە هەیە بەدی ئەکرێت؟ بەڵێ بەڵێ بەدی ئەکرێ. زۆر جار خانمان یەنە بەردەستە خۆیان پێیان وایە نینۆکێکی بێ قوەتیان هەیە و پێیان وایە نینۆکەکانیان بێهێزە بەس لە ڕاستیا وانیە. ئێستا ئەتوانی بە چ جۆرێ ئەم نینۆکانە دیاری بکەی؟ نازانم ئەگەر ئەژین خان بینیبێتی کۆمەڵێ نینۆک هەیە لە سەرەوەی نینۆکەکە چۆن بڵێی گرنج گرنجێکی تیا بەرز و نزمێکی تێگەیە و بەرز و نزمی هەر نیشانەی ئەوەیە کە ئەم نینۆکە زۆر زۆر چالاکە یانی بە جۆرێ یەتەوە کە تەنانەت توانای ئەوەی نییە بە سافی ئەم نینۆکە بێتەوە بە شێوازێکی زۆر بەقوەت دێتەوە کەچی سەیرەکەی ئەم کەسە هەر ئەڵێ نینۆکم ئەشکێ لای وایە نینۆکێکی بەقوەتی نییە بەڵام لە ئەساسا نینۆکێکی زۆر بەقوەتی هەیە ئەوەیە مەسەلەن نەیزانیوە بە چ جۆرێ خزمەتی ئەم نینۆکە بکا بۆ ئەوەی بە بەقوەتی بمێنێتەوە ئینجا شتی یەعنی خۆماڵیش هەیە کە ئەتوانی لە ماڵەوە بیکەی بێ ئەوەی هیچ مەسرەف بکەی ئێستا بۆ نموونەوە مەوزوعی ئاو خوێ کە هەموو ئافرەتێک پێم وایە وەک ئەزانێ و زۆر زۆر سوودی هەیە ئاوی سارد و خوێ هەفتەی جارێ دەستی تێکە نینۆکە بەڕاستی بۆ یەعنی تۆکمەترە بێ نینۆکە سروشتیەکە. بەلێ باشە جا ئەمڕۆ چیمان بۆ دروست دەکەی لەسەر دەستی خاتوو ژاڵە؟ ئەمڕۆ ئەگەر باسێکمان لەوە بۆ بکەی. بەڵێ ئەمڕۆ کۆمەڵێ ڕەنگم هێناوە کۆمەڵێ tone م هێناوە کە tone ی پایزیە گەر ئاسایی بێ من دەستکێش بەکارێنم تۆزە قورسە بەلامم بێ دەستکێش ئیش کەم. بێگومان ڕەنگە ئەمە کارێکی زۆر باشیش بێ وانیە لە ڕووی تەندروستیەوە هەم بۆ خۆتان هەم بۆ ئەو کەسەی کە یەتە بەردەستی ئێوە ڕەنگە زیاتر دڵی موتمەئین بێ. بێگومان ئەوە خۆشتریشە و. کارکردنیشە لەگەڵ بۆیە بۆی دەستیشە پیس نەبێ ها. وەڵا زۆر گوێ نایەوە. نینۆک و دەستی خۆشتە پارێزیت بەمە. بڕوات بێ ئەگەر خۆی ئەوە زۆر زۆر مەوزوعێکی هەزەلیە چونکە ئەوەی ئیشی نینۆکەکە دایم خۆی ناشرینترین نینۆکی هەیە لەبری هەمووی جێ بڕبەن و جێ بۆیە و چوزانم قەراخەکانی ڕۆیشتوە. دەست و پەنجەی وەستا ئیتر هەر بەڵێ دەست و پەنجەی وەستا ڕاستە بێگومان وایە. کۆمەڵێ tone م هێناوە لەگەڵ خۆما کە tone ی پایزیە پایزی ئێمە چی چ tone ێک بەکارێن عادەتەن زەرد. زیرەیەکان نەک زەردێکی زەق. tone ە سوورەکان کە تۆزێ بەرەو لای ماڕۆنی ئەڕۆن ئەوانە زۆر جوانن بۆ فەسڵی پاییز ئەگەر بەکاری بێنی بۆ نموونە سەوز زۆر زۆر جوانە سەوزێکی زەق نا بە سەوزێکی ئەها تۆزێ کاڵ و مات ئینجا هەستەکەم زۆر پەشیمانیش ئەبم ئەم قسەیە بکەم بەس هەر ئەیکەم خۆی لە پاییزا هەچ ڕەنگێکیش بەکار بێنی ئەگەر ماتی بکەی زۆر زۆر جوان دەرەچێ بەڵام عادەتەن ئیشی مات تۆزێ قورسترە چونکە ئەبێ بە جۆرێ ئەها چۆن بڵێی بە جۆری ئیشەکە و کردبێ هیچ مەجالی خەلەلی تیا نیە کە تۆ بکۆتە ماتیلی چۆن بڵێی نینۆکەکە ئەبێ perfect بێ perfect بێ گینا دەرەچێ لە تۆ لە تۆ بکۆتی ماتە بۆ خاتوو ژاڵە ئەمڕۆ دیزاینێکم هەڵبژاردووە ئەو دوێنێ نینۆکی دانا خۆی حەزی لە دیزاینێکی تر بوو بەس تر لەبەر خاتری من نەیکرد وتم با من ئەم دیزاینە بکەم لەسەر نینۆکەکە و ئیتر دوای خۆت دەستی چێ خۆش بیکە بێت. بەڵێ بۆ خاتوو ژاڵە دیزاینێکم داناوە ئێستا گەڵا لە پاییزا زۆر زۆر جوانە یانی ئەتوانی لەگەڵ کۆمەڵێ شتا تێکەڵی کەی بۆ نمونە بریسکەی ڕەنگی پایزی هەیە تر بەرەو rose gold ەکان ئەچێت بۆ نمونە ئاڵتونی ئەمانە هەمووی زۆر ڕەنگی گونجاون بۆ پایز زۆر زۆر جوانیشن خەڵکانێک هەن حەزیان لە نینۆکی قەرەباڵغێت خواخوایان هەر دەرپەنجەکەیان بریسکە بێ و بۆ پاییز پێم وایە ڕەنگێکی زۆر گونجاوە چونکە ئەتوانی ڕەنگێکی تۆزێ ماتری بۆ بەکار بێنی زۆر زۆر جوانە هەموو شێ بێ یەک دیزاین بێ یانی سە بۆ نمونە مۆدێلیک ئەبینم دوو پەنجە لە دەستەکانا ئەبێ بە شتێکی تر بەڵێ. ئەوەش هەیە؟ ئەزانی ئەوە چۆنە ئەوە زۆر جار بۆ نمونە ستایلی ئەو کەسەی کە ئیشەکەو بۆ ئەکا تۆزێ دەورە بینێ ئێستا من لەگەڵ کۆمەڵێ خانما ئیشەکەم بڕوات بێ بەخۆمەوە حەوت نەفەرین یەعنی یەکێکمان بۆ ئەوەی ترمان ستایلەکانمان فەرقی هەیە بێ ئەوەی ئێستا تۆ گەر وێنەیەک دابنێ یەکسەر ئێمە ئەتوانین دیاری بکەین بڵێین ئەوە ئیشی کێ بووە بۆ وەک ئیمزایەکی خۆی پێوە هەیە ئێستا من تێکنیکێک بەکارێنم کارمەندەکانی تر تێکنیکێک بەکارێنن یەعنی ئەم شتانە فەرقەکە ئێستا من زۆر زۆر حەزم لەو دیزاینەیە کە تۆ باسی ئەکەی بەو جۆرە ئیش کەم مەسەڵەن زۆر پێم جوان نیە زۆربەی ئافرەتان حەزەکەن پەنجەی ئەڵقەکەیان دیزاینێکی لەسەر بێ لە هەردوو دەستەکە ئێستا من بۆ نمونە ئەوەم پێ جوان نیە من پێم جوانە گەر تۆ ئەم دەسە و پەنجەی ئەڵقە بێ با دەسەکەی ترە پەنجەی شایەتمان بێ یا بە عەکسەوە یا پەنجە توتەکە یانی تۆزێ ئەوە جا ئینجا زۆر جاریش ڕەئی ئەو کەسە وەرەگرن کە ئیشەکەو بۆ کە یانی ئەڵێن ئەفرژاڵی گەنم. سوچانم بەیتە یەک لەحزە ڕەئی تۆش وەرەگرن مەسەلەن ئەڵێن تۆ چی و پێ باشە ئێمە بیکەین بە ڕەئی تۆ چ شتێ جوانە ئیتر تۆ عادەتەن ستایلەکەی خۆتیان پێ ئەڵێی پێیان ئەڵێی من بەو جۆرە پێم جوانە زۆربەی کاتیش بە قسەت ئەکەن و ڕاستە باشە دیزاینەکە بە دڵی خۆت ئەکەی. باشە جا خاتوو باخان ڕەنگە زۆربەی کەس لە دانانی ئێستا پێم وابێ نینۆکەکانی ئامادەیە ئەو یانی بۆتان ئامادە کردووە بەس دیزاینەکەی لەسەرەکەی با کەمێک باس لەسەر ئەو مادەیە بکەین کە نینۆکەکەی پێ دائەنرێ هەنێک کەس هەیە ئەڵێ مادەکە ئەکریلیکە هەنێک کەس هەیە ئەڵێ جێڵە ڕەنگە زۆربەی خاتوونەکان زۆر لەم دوو مادەیە تێنەگەن ئەگەر ڕوونکردنەوەیەکمان بۆ بکەی لەسەر هەردوو مادەکە و کامیان باشترن خاتوونەکان زیاتر پەنا بۆ کامیان بەرن لە کاتی دانانی نینۆکەکانیان. ئەگەر دەرفەت بێ حەزەکەم بەس کورت باسی مێژووی نینۆک بکەم خۆی لە ئەساسا چۆن بووە چونکە ئەکریلیک زۆر زۆر کۆنە ئێمە لەواچێ لە 2002 ەوە پێم وایە نینۆک هاتبووەتە کوردستان ڕەنگە تۆ باشتر بزانی نینۆک دانان لە 1954 ەوە هەیە دکتۆرێکی دان ئەمەی دروست کردووە ئەوەی کە دکتۆری دان بێ ڕەنگە ئەم زانیاریی لا بێ مەسەلەن ئەو مادانەی ئێمە بەکارێنین زۆر جار تەلەبەی ئەوە نییە توب هاتووە بۆ لام دکتۆری دان و شت وتویەتی ئێوە هەمان مەوادی ئێمە بەکارێنن ئێمە بەکارێنین بۆ ئیشەکەمان ئەوەش کە ئەکریلیکە powder ەکەم کوا okay powder ێکی بچووکم هێنا قەیناکە ئەو مادی ئەکریلیکە ئەمە دکتۆرێ خۆی نینۆکی شکاوە هەر لە عیادەکەی خۆیا هەستاوە بەم مەوادە چۆن دانی دروست کردوە هەستاوە نینۆکی خۆی بۆ دروست کردوە یانی بەو جۆرە ئەمە بڵاو بۆتەوە ئیتر ئەوە نیە بەرە بەرە بۆی ڕۆشتوون و شتی تازەیان دەرهێناوە بەڵێ ئیتر دوای فەترەیەکی زۆر چۆن بڵێ مەوادی جێڵ هاتووە مەوادی جێڵ ئێستا ئەکریلیک ڕەنگە ئەوەی تۆزێ زانیاری لەسەر ئەوە هەبێ ئەکریلیک لەگەڵ دوو بریتیە لە دوو شت powder ێکە لەگەڵ liquid ێکە. ئەگەر هەر سەری بکەیتەوە پیشانی کامێرەکەی بەس سوپاست دەکەم باخان گیان. ئەمە ئەکریلیکە. بەلێ. ببورن ئەمە powder ێکە تۆزێ شێوازێکی ترە حەزەکەی با ئەمەی تر بکەمەوە. ئەمە ڕەنگێکی سوورم هێناوە وەلاچە زۆر لە کوردستانیشا نەمبینێ بەڵام هەموو ئەگەر پیشانی ئەم کامێرەیە بەیت ئاماژەی بۆ بکەیت دەستت خۆش بێ. ئەمە ئەکریلیکە ئەمە powder ەکەیەتی ئەمەیان بە ڕەنگی سوور کۆمەڵێ ئەلوانی تریشی هەیە لەگەڵ با هەر liquid ەکەش پیشان بەم فژا بکەن ئەو liquid ەم بەیتێ ئەمەش liquid ەکەیەتی بە ناوی monomer. ئەم دوو مەوادە کە تێکەڵیان ئەکەی حاڵەتێکی کیمیایی دروست ئەبێ لە بەینیانە ئەگەر بەراوردی شتێکی ڕۆژانەی بکەی ئەمە وەکو چیمەنتۆ وایە باشە کە لەسەر نینۆکە سروشتیەکە و دای ئەنێی بێگومان هەموو شتێک کە کیمیاوی تیایە تۆزێک کاریگەری هەیە وانیە هەم بە بۆن هەم بە مەوادەکە کە بەر نینۆکە تەبیعیەکە ئەکەوێ جێڵەکە بەم جۆرە نیە ئەمە نەبێ بە ڕیکلامێک بڵێم خۆم ئیشی جێڵەکەم لەبەر وای بۆ کەم لەبەر ئیشی هەردووکی ئەتوانم بکەم بەلای منەوە ئاساییە بەس جێڵەکە کۆمەڵێ شتی هەیە کە هەر عیلمیەن ئیسپات کراوە کە باشترە لە ئەکریلیکەکە سەلای خانمانی خۆمان مەسەلەن ئەڵێن کە نامۆ بۆیان پەیوەندی و پێوەکەن لێتە پرسن ئەکریلیک بە چەنە سەبەبی ئەوەیە کە یەکەم جار لە کوردستانە کە بڵاو بۆوە ئەمە بە هین بە ئەکریلیک بڵاو بۆوە پێم وایە لەوەچێ ئەو خانمانەی کە ئەوەڵ دەستیان بەم ئیشە کردبێ بە ئەکریلیک ئیشیان کردبێ ڕاستە. لە ئەساسا ئەوان مەبەستیان extension ە کە دانانی خودی نینۆکەکەیە کە پێیان ئەڵێی ئێمە بە جێڵ ئیشەکەین وا ئەزانن تۆ ئەم ڕەنگە دایمییە بۆی دانێی ناتوانی بەم جۆرە نینۆکی بۆ درێژ بکەیتەوە. باش ئێستا لەگەڵ قسەکانیشتا با هەر دەست بکەین بە بەڵێ. کارەکەت. خانمان ئەتوانن لە ماڵەوە ئەم کارانەی کە تۆ ئەیکەی ئەنجامی بەن؟ یانی بینیمە بۆیەی نینۆک هاتووە و بۆ نمونە سووریان کردووە و بۆیەکی تری سپی هاتووە و چەند خاڵێکیان تێ بینیومان زۆر ئەم شتانە هەیە. ئەمانە ڕووەکارە سادەکەیەتی بەڵام بەم جۆرە دیزاین کردن و بە جۆرێک لە professional ی ڕەنگە کار و سەلیقە و وەک خۆت ئەڵێی حەوت کەسن لە شوێنێکدا هەر کەسەتان ستایلی خۆتان هەیە. بەڵێ. خاڵی یەکەم دەستت کرد بە پاککردنەوەی نینۆکەکان وانیە؟ نینۆکی ئەم خۆی ئامادە بوو گوتم دوێنێ نینۆکی دانا بەڵام خۆی ئەبێ چی بکەین عادەتەن ئەم نینۆکە لە کۆتاییە کە تەواو ئەبێ مادەیەکی لێی بە ناوی top coat ەوە ئەم top coat ە ئاخیر قاتەکە ئێی لە نینۆکەکە لە دوای ئەوە ناتوانی هیچ دەستکاریەکی بکەی و بۆ ئەوەی بتوانی ئیشی لەسەر بکەیتەوە ئەوە من ئێستا بڕیارم یاوە بۆیەکی بۆ بکەم جوان بۆیەکەش نابەمە بێخەکەی لەبەرەوەی خۆی ئەیەوێ لە ئەساسا شتێکی تر بکا. ئەتوانی واتە دوای لێش ئەکرێتەوە ئەمە؟ بەڵێ ئەمە دوای کورت دەتوانم شەرحیشی کەم چۆن چۆنی ئەمە لێ ئەبێتەوە بەس ئێستا کەزایی بۆ ستایلەکە بۆ دیزاینەکە ئەیکەم. باش چی دروست دەکەی لەسەر نینۆکەکە؟ گەڵایەکی بەسیتم هەڵبژاردووە کە ئەگەر کەسێکیش زۆر تەجروبەی نەبێ بتوانێ بیکا هەم جوانە و هەم ئاسانیشە. وەڵا خاتوو باخان ئەگەر لەسەر ئەم دوو پەنجەیەت ئیش بکەی هەر زۆر زۆر باشە جوانتر دەرەکەوێ لە بەڵێ زۆر باشە. ئەمە ئەوەی کەش. بەس سەر چاو. چاو خۆش بێت. نینۆک کە ئەم نینۆکانە کە دانرێن دوای ئەوە کە نینۆکی خۆشت یەتەوە پێمان بێ زۆر درێژە بێ لەگەڵیا وانیە؟ ماوەکەی چەنێکە مانگێکە؟ بەڵێ بە مانگێک عادەتەن ئێمە کە موشتەریەکەیە مۆعیدی مانگێکی ئەینێ مەسەن تۆ ئەم مانگە سی مانگ هاتبێتی بۆت ئەخەینە مانگەکەی تر سی مانگ. بەڵێ چیە پرۆسەکەی ئەوە چۆن چۆنیە ئەو مادەی کە دامانناوە تەبعەن هاتۆتە خوارەوە چۆن بڵێ بۆی لا ئەبەیت وەک شتێک بڵێی تەختی نینۆکەکەی خۆیەکەی بەڵام دایم توێغێکی بەسیت ئەهێڵیتەوە لە مەوادەکە ئیتر بێخی نینۆکەکەی بۆ پاکەیتەوە پێستەکەی جوان بۆ بڕیت ئەنجا دووبارە مەوادی تازەی بۆ لێی و ئەمە وەکو چارەسەرێکیش وایە حەزەکەم ئاماژەیەکیش بێمەوە زۆر کەس هەیە واتە بەدەر لە جوانکاریەکەی سوودیشی هەیە. بەڵێ یەعنی زۆر کەس هەیە مەسەلەن نینۆک نینۆکە خوا یان عەزێتی پێستەکانی خۆیە ئەوانە ها hypercuticle ی پێ ئەڵێن ئەوانەی کە پێستی نینۆکیان زۆر زۆر یەتە خوارەوە گاز لە پێستەکەی ئەگرێ خۆی زامدار ئەکا بەوە ئەمە زۆر زۆر باشە بۆ ئەو کەسانەش تۆ پێویست ناکە هیچ نینۆکیشی بۆ درێژ بکەیتەوە تەنانەت یەک تۆز ئەو جێڵەی بۆ لێ بە ئیتر مەجالی ئەوەی تیا نییە بە دان لێی کاتەوە بڕوات بێ خەڵکی وا هەبووە هەر نیو نینۆکی پێوە بووە هاتووە سەیرەکەین کە بینیوێتی و دڵی خۆش بوو وتوێتی من قەت نینۆکم ئاوا بەم جۆرە درێژ نەبووەتەوە. ڕاستە کەواتە چارەسەرێکی زۆر باشیشە زۆر زۆر باشیشە. ئەمە چە وشکی ئەکاتەوە؟ بەڵێ ئەم مەوادی جێڵە بەس بە لید وشکە بێتەوە خۆی ئێمە لیدێکی گەورەتر بەکارێنین لە ساڵۆن ئەمە عادەتەن بەو کاتانە بەکارێنین کە کارەبا ئەبڕێ بۆ ئیشمان نەوەستێ بەڵام وتم بۆ ئێرە با ئەوە بێنم ئاسانترە بە حوکمی ئەوەی هەر لەسەر یەک نینۆک ئیشەکەم زۆر جێگەش نەگرێ. خانمانی ئێمە هۆشیاریان هەیە سەبارەت بەوەی کە یەنە لای ئێوە خۆیان داوای دیزاینێک بکەن یان خۆتان یانی ئەو هینا خەنە چۆن ئەڵێی تۆپەکە خەنەوە ساحەی خۆتان ئەڵێ خۆتان بەدڵی خۆتان شتێکمان بۆ بکە. خۆی زۆر خۆشە ئەگەر کەسەکە بێت خۆی دیزاینی هەڵبژاردبێ زۆربەی زۆریشی وا ئەکا بەڵام ئەوانەی کە عادەتەن زیاتر لات بوون سیقەیان بە ئیشەکەو هەیە یە بۆ لاو ئەڵێ بە دڵی خۆو شتێ بکە ئەوەش هەر زۆر خۆشە یانی تۆ ئەتوانی فانتازیای خۆو هەمووی لەسەر ئەو نینۆکە تەتبیق کەی زۆر جوانیش دەرەچێ. ڕاستە باشە شێوازی ئەو shape ی نینۆکەکە ئەو شێوازەی نینۆکەکە چۆن چۆنی لەگەڵ دەستەکە گونجاندنی بۆ کرێ یانی ئەگەر کەسێک دەستی بە هەر شێوازێک بێت پەنجەکانی بە هەر شێوازێک بێت. شێوازێکی دیاریکراو داواکا بۆ نمونە بڵێ من حەزەکەم نینۆکەکانم چوارگۆشە بێ لەگەڵ دەستەکەم ئێوە ڕێنوێنیەکەن بڵێن نا ئەمە پێویستەکا بۆ نمونە نینۆکەکە خڕ بێ یاخود تیژەکان بێ چۆن چۆنی ئەم ئەم ڕێنوێنی خانمانەکەن بۆ ئەوەی لەگەڵ دەستیا جوانترین shape ی نینۆکەکان بگونجێنن. بڕوات بێ ئەژین خان من زۆر زۆر بە خۆشەویستیەوە ئیشەکەی خۆم ئەکەم یەعنی لەواچێ بچێت بۆ لای کەسێکی تر بڵێ کەسێک بێ دەستی شیاو نەبێ بۆ shape ێکی لاکێشەیی مەسەلەن باشە ئەم shape ەی کەژاڵە هەیەتی لە هەمان کاتە من ئەگەر کەسێک بێ بۆ لام حەزەکەم کە بڕوا جوانترین ئیشم بۆ کردبێ یەک بۆ خۆی لەبەرەی خۆشحاڵە بێ دوو بۆ ئەوەی تۆ بتەوێت و نەتەوێت ئەمە ڕیکلامێکی زیندوو ئەسوڕێتەوە بەم شارەیا بۆ تۆ یانی ئەگەر دانەیەک لێی نەپرسێ ئەگەر دە دانە لێی نەپرسێ دوان دواسیانێک هەر لێی ئەپرسێ بەڵام وەکو وتم لە ئەوەڵا وتم ئەمە وەکو ئیمزایەکی خۆتە ئەیکەی یانی من دایم دایم کە کەسێکیە داوای shape ێکی تایبەت ئەکا دایم ڕەئی خۆمم وتوە مەسەلەن ئەگەر دەستی تۆزێ بەخۆتر بێ تۆزێ گەورەتر بێ shape ێکی لاکێشەیی بوێ من ئەوەم پێ جوان نیە یەکسەر پێ ئەڵێم ئەڵێم لەم دەستەی تۆ بۆ نمونە شێوەیەکی بایەمی بکەی ڕەنگە جوانتر دەربچێ عادەتەن بە قسەشە ئەکەن خوا هەڵناگرێ لەو شتەیان. بۆ ئەو دایکانەشی کە منداڵیان هەیە پێم وابێ ئەو نوک تیژیە تۆزێک کێشەیان بۆ دروست هەر نابێ نینۆکیان درێژ بێ ئەوان ئاری هەر نابێ درێژ بێ بێ نینۆکێکی کورتیان هەبێ. وەڵا بۆ ئەوەش حەزەکەم قسەیە بکەم. ئەمانە بۆیە هەمووی نموونەن زیندوون. ئا ئا ئەوەش حەزەکەم قسەیەک لەسەر ئەوە بکەم بڕوات بێ. من زۆر لە تەفاسیل نازانم بەڵام هەندێک شت هەیە باسەکەم ئاوەکە جار جار ئێ. کە ئەیبیستی. ئەیبیستم ئێ. مەسەلەن هەندێک ئافرەت هەیە حەزی لە نینۆکە من خۆم مناڵم هەیە باشە. باش. من هەر لەو دەقەیەوە مناڵەکەشم لە دایک بوو هەر بە بەردەوامی نینۆکم هەبووە بۆ چونکە ئەگەر تۆ حەزت لە نینۆک بێ نینۆکە تەبیعیەکەی خۆ زۆر تەنکە تیژە بەڵام ئەم نینۆکە بتەوێت و نەتەوێت یەک تۆز ئەستوورترە لە نینۆکە تەبیعیەکەی خۆ ئەگەر بە شێوازێکی ڕاست دانرابێت تۆزێ ئەستوورترە ئەسڵەن بڕوات بێ نە مناڵی پێ برینارەکەی نە ئەزێتی پێی ئەوە زۆر زۆر باشتریشە مەسەلەن ئەگەر shape ێکی تیژیش نەکەی ئەتوانی shape ێکی خڕ بکەی بۆ نمونە shape ێک بێ کە عەزێتی نەیای تر بەڵام باشە ئەتوانی لەو کاتەش بیکەی. هەر لە کاتی لەگەڵ ئیشەکانیشا ئەوە جار جار چابێکی ئێمە شەیتەوە زۆر زۆر باشە بۆی کارەکەش دوا نەکەوێت. ئەژین پرسیارێکی کرد بۆی من زیاتر حەزم کرد زانیاری وەرگرم لەبارەیەوە. هەیە دەستی خڕە هەیە دەستی درێژ کۆلەییە تۆزێک نازانم پەیوەندی بە پەنجەکانەوە هەیە پەنجەی درێژی و پەنجەی کورتی ئەمانە ڕۆڵیان هەیە لە دیزاین کردنەکاندا؟ نا هیچ ڕۆڵێک نابینێەوە زۆر ئاساییە بەس عادەتەن بۆ دیزاین کردن تۆزێ پەنجە نەک پەنجەکە بەڵام نینۆکەکە تۆزێ درێژتر بێ مەسافەی زیاترە بۆ ئیش کردن خۆشترە بەڵێ. ڕاستە. ئەژین هەمیشەش هینی ئەوێ تۆزە چاو چاو ساغی چاو تیژیکی زۆری ئەوێ وردە. بزانم پێویست بەوە کە خاتوو باخان کەمێک دەستی ڕەسمت هەبێ کەمێک لە وێنەکێشان شارەزابی بۆ ئەوەی کە دواتر لە کارەکەدا سوودێکی باشتر بە تۆ بگەیەنێ. لە خوا بەزیاد بێ سە دنیا و نە پێشکەوتوو نە وەڵا پێویست بەوە ناکات چونکە هەموو شتێک کارئاسانی بۆ کراوە ئەوە app ێک هەیە نەبێ بە ڕیکلامیش app ێک هەیە بە ناوی Pinterest ەوە ئەگەر بنووسی nail art step by step بۆ هەموو نەخشێکە بۆ ئەهێنێ بە پێی step ەکان یەکەم چیەکەی دووهەم چیەکەی تر ئەوە لەبەر چاوا بێت و زۆر ئاسانە ئەتوانی هەموو نەخشێک بکێشی. زۆر باشە بەڵام هەر نابێ کەمێک لە هونەرا کەمێک شارەزاییت هەبێ بۆ نمونە بۆ ڕێکخستنی ڕەنگەکان بۆ ڕێکخستنی ئەو ڕەنگەی کە تۆی کەی دواتر دیزاینێکی لەسەر دائەنێی ئەمە ئەگەر خۆت شارەزاییەکی کەمت هەبێ سەلیقەیەکت هەبێ لە کاری هونەریا ئاسانتر نابێ بۆ ئەو کەسەی کە کارەکە ئەکا؟ با بێگومانەوە ئاسانترە بێ. ئەزانی چۆنە دەوڵەمەندترە بێ ئیشەکانی ئەو کەسە چەند سێرەکەی تۆ یەکێک یەت گەڵایەکە بۆ هێنێ باشە تۆم گەڵایەکەی سێرەکەی کەسەکە ئەگەر background ێکی هونەری هەبێ ئەو گەڵایە چوزانم لقێکی بۆ ئیزافە کە چوزانم چۆلەکەیەکی بۆ ئیزافە کە تەبعەن ئەوە دەوڵەمەندترە بێ بۆ ئیشەکانی خۆ بێگومانەوە باشترە. نینۆک دانان لەگەڵ جلا گونجانی هەیە یان نیەتی؟ ئەزانی چۆنە ئەتوانی لەگەڵ جلا بیگونجێنی بەس پێویست نیە بەڵام بە تایبەتی لە کوردستان لای خۆمان دیقەتی ئەوەم یاوە کە ئافرەت زۆر گرنگی بەوەیە زۆر زۆر جار هەیە ئەڵێ مەسەلەن هاوینە هاوین ڕەنگی فسفۆڕی زۆر جوانە من دایم کە مشتریەکان هاتن پێشنیاری ڕەنگیان پەمەی فسفۆڕی و زەردی فسفۆڕی و ئەمانەمەیە وت نا لەگەڵ هەموو جلێکان ناگونجێ نا من پێم وانیە با قەیچەکە با نینۆکەکەی تۆ زەردێکی فسفۆڕی بێ بەڵام تۆ جلێکی شینە لەبەرا بێ زۆر زۆر جوانیشە زۆر تایبەتە تۆ پێویست ناکە شتێکی ستاندارە هەبێ با تۆ جیاواز بی قەیچەکە. بەڵام کۆمەڵێ دیزاین هەیە کە من پێڵێم دیزاین پێڵێ نینۆکی French بۆ نمونە ئەوەیە کە base ێکی nude ی هەیە نوکی نینۆکەکەش خەتێکی سپی هەیە یا بۆ نمونە ombre کە لە بینی سپی و پەمەیی یایە ئەمانە بۆ نمونە لەگەڵ هەموو جلێک گونجاون. قەت کێشەو نییە هەر جلێک لەبەرکەی مشکیلەو نییە. باشە لە منداڵیا لە گۆڕەپانی خوێندنگەکەیا وەستای نانە نینۆکە درێژ بێ لەبەرئەوەی چڵک ئەڵەگرێ و ئەبێت کردبێت و ئەم گرفتە هەبوو. بۆ پاک ڕاگرتنی ئەم نینۆکانە و ژێری ئەم نینۆکانە دەبێت خانمان دوای دانانی نینۆکەکە و دیزاین کردنەکەی چی بکات؟ زۆر ئاساییە هەر پێشووتر چیتە کرد ئێستاش ئاوها گەر نینۆکە هەبێ فڵچە هەیە من فڵچەی دانم هەیە تۆزێ دانەکانی ڕەقترە ئەوانە بەکارێنم بە سابوون ئەیەم لە فڵچەیەم فڵچەکەیم لە سابوونەکە و ژێر نینۆکم پێشم زۆر تەبیعیە بەڵام عادەتەن کە یەت بۆ پڕکردنەوەی نینۆکەکە هەر ئەو ژێر نینۆکەش پاکەینەوە لەگەڵ یا بە دەمی درێلەکە. زۆر باشە جا خاتوو باخا هەنێ کەس هەیە ئەڵێ نینۆکەکانم بە حوکمی ئەوەی کە دەمێکە نینۆک دائەنێمەوە بەردەوام ئیتر ئەگەر نینۆکی درێژکراو بە extension ەکە بێ یاخود هەر gel polish ەکە بێ ئەڵێ تووشی کەڕوو بووە. بەڵێ. هۆکارێکی دیاریکراو هەیە بۆ ئەوەی کە تووشی کەڕوو ببێ یاخود ئەمە هەر هی ئەوەیە کە بەردەوام خۆی خۆیان وا بیر ئەکەنەوە ئەڵێن ئێمە بەردەوام ئەو چەند مانگێکە لەسەر یەک ئەم نینۆکە ئەم جێڵە لەسەر نینۆکی خۆمانە هەوا لێی نایە کۆمەڵێک ئیتر بابەت باس ئەکەن هۆکارەکەی ئەمەیە کەڕووی نینۆک یاخود هۆکارێکی تری دیاریکراو هەیە کە تووشی ئەمە ئەبێت؟ نا ئەوە مەعلوماتێکی غەڵەتە گەر پێیان وابێ لەبەر نینۆکەکە کە دایان ناوە تووشی ئەم کەڕووە بووە کەڕوو خۆی عادەتەن لە شێوە دروست ئەبێ شێش لە چیەوە دروست ئەبێ هەر شوێنێ بۆشایی هەبێ شێی تیا دروست ئەبێ وایە ئەگەر نینۆکەکە بە شێوازێکی جوان ئامادەکاری بۆ نەکرابێ بۆشایی لە بەینی مەواد و نینۆکە تەبیعیەکەیا هەبێ ئەو کاتە شێ ئەچێتە ژێر ئەم نینۆکە ئەبێ بە سەبەبی کەڕوو ئەوە سەبەبی کەڕووە ئەگینا ئەتوانی 10 ساڵ بە بەردەوامی نینۆک دابنێی ئەگەر بە شێوازێکی باش بۆ بکەن نە پێویستە بە لابردنیەتی نە پێویستە بە بۆ نمونە چوزانم ئیسراحەت پێکردنیەتی زۆر تەبیعیە. باشە هەنێک کەس ئەڵێ من کە نینۆک بەردەوام دائەنێمەوە ئازار بە نینۆکەکەی خۆم ئەگا، نینۆکەکەی خۆم زۆر تەنک ئەبێ، زۆر ئیبادە بووە لە دوای ئەوەی کە ئەوەم کردووە. ئەمە هۆکارەکانی بۆ ئەو مادانەیە کە لەسەر نینۆکیان دائەنرێ، ڕەنگە quality مادەکە زۆر باش نەبێ یاخود زۆر ئەزێتی نینۆکەکە دراوە لە کاتی ئیشکردنا. هۆکارەکەی ئەمەیان بۆ چیە گەڕێتەوە؟ هۆکارەکەی هەمووی لە ئامادەکاری ئەم نینۆکەیە، تەسەوڕ ناکەی ئەو دەمە درێلە بچوکانە کە بەکاریێنی کە چەنێ گرنگە، ئەو بڕبەنە کە بەکاریێنی چەنێ گرنگە کە بە شێوازێکی دروست بەکاری بێنی. ئەمەوێ ئاماژە بەوە بەم کە بۆ ئەو خانمانەی کە دەست ئەکەن بەم ئیشە یان دەستیان کردووە بەم ئیشە تکایان لێ بکەم کە نینۆک دائەنێن، هەدەفی ئەم زبر کردن هەدەفی ئەمە نییە کە ئەڵێ ئامادەکاری تۆ پێویست ناکا نینۆکەکە تەنک کەیتەوە من زۆر جار حاڵەتێک بووە مشتەرێکە هاتووە نینۆکەکەی لە دەرگایەک گیر بووە شکاوە یاخود نینۆکەکەی لێ بۆتەوە بە هەر تەریقەیەک بووبێ نینۆکە تەبیعیەکەی خۆی هیچ ئازارێکی نەبوو ئەتوانم ئەوها بەڵێ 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 ئاساییە نینۆکە تەبیعیەکەی خۆی بە هیچ جۆرێ ئەزێتی نەبووە بۆ لەبەرەوەی من لە ژێرەوە کە ئامادەکاریەکەم بۆ کردووە بۆ نینۆکەکەی تەنکم نەکردۆتەوە زبرم کردۆتەوە بۆی مەوادەکە بگرێتە خۆی واتە ئەمە بۆ مەوادەکە ناگەڕێتەوە بڵێ ئەمە مەوادێکی خراپی بەکارهێناوە نا تۆ گەر وەستا وەستا بێ هەرچ مەوادێکی بۆ دابنێی ئەتوانێ ئیشی پێ بکا ئەگەڕێتەوە بۆ ئامادەکاری نینۆکەکە. زۆر باش. ئێستا کە باسی ئەو ئەپەشە کرد دڵنیام بەشێک لەوە لە خانمان بزانن بەڵام کاری وەستا هەر وەستایە و کارێک کە خۆشە بیگەی شتێکی ترە. بێگومان. بۆ پێیەکانیش ئەم دیزاین و شتە ئەکرێ یان ناکرێ؟ عەفو. بۆ پێش ئەکرێ یان ناکرێ؟ بەڵێ بەڵێ ئۆی ئەوە هەر زۆر بەرفراوانترە ئەوە ئێستا نەخشی ورد وردیان ئەوێ لەسەر قاچەکە ئەوە زۆر بە تایبەتی بۆ هاوین ئافرەتان تۆزێ زعجتر نییە بە تایبەتی نینۆکی پێ تۆزە بچووکترە و وردترە. وەکو ئەوە نا عادەتەن بۆ پەنجە گەورەکەی قاچ ئەگەر دیزاین بکرێ ئەیانەوێ بەس تۆزێ حاڵەتی ئیشی قاچ هەر تۆزێ ناخۆشە بە حوکمی دانیشتنەکەی تۆزێ جێگاکە ها ناخۆشترە ئەگینا نا بەعەکس ئیشێکی زۆر خۆشە. ئیشەکە لە لە شوێنی خۆشتانە هەر بەم شێوازەیە یان شێوازی دانیشتنی ئەو خانمەی کە دانیشە بەرامبەرت شکڵێکی ترە و چوزانم شوێن هەیە دەست دانی لەسەری شوێن نییە چۆن چۆنیە؟ ئێمە هەموومان تووشی فەقەراتی مل بووین بڕوات بێ لەبەرئەوە هەموومان تەپڵەکمان هێناوە ئێستا بۆی دەستی مشتەریەکە بەرز بێ ئێمە ئەونە ملمان ئاوها لێ نەکەین تۆزێ ڕێکتر دانیشین تەپڵەکێکی هەیە ئەم قۆڵی تۆزێ بەرزترە گڵۆپی LED ەکە لە ژێر تەپڵەکەکەیە بەو جۆرە ئیشەکەین لە ساڵۆن. باش ئەمەیان تەواو بوو وانیە؟ ئەمیان وا تەواو بێ بەڵێ. باشە خاتوو باخان لە سەرەتای قسەکانتا ئاماژەت بەوە کرد وتت ئێمە حەوت کەسین لە شوێنێکا کارەکەین بەیەکەوە. بەڵێ. تا چەند گرنگە خاتوونەکان یاخود ئەگەر پیاوانیش بێ یانی ئەم بیر و بۆچوونە بۆچوونەیان هەبێ بەڵام ئێستا ئێوە وەکو خاتوونێک تا چەند گرنگە ئەو بەهرەی کە لە تۆیا هەیە لەگەڵیشا ئەگەر توانایەکت هەبێ شوێنێکت کردەوە دەستی چەند خاتوونێکی تریش بگری ئەو کارەی کە تۆ ئەیزانی دڵفراوان بی لەوەی کە لە تۆ فێر بێت بە شێوازێکی باش هاوکاری بکەی ئەمە تا چەند گرنگە کە ئەو کەسانەی کە توانایان هەیە بۆ دامەزراندنی شوێنێک و لەگەڵیشیا بیرۆکەیان هەیە خو دەستڕەنگینن بەم شێوازە بیر بکەنەوە. بەڵێ بڕوات بێ ئەژین خان ئەگەر ڕەنگە تۆ لە شارەکە بژی تۆ شارەزا بی تۆ هیچ شوێنێکی بینیوە حەوت ئافرەت هەمان ئیشی تیا بکا هیچ شوێنێکی نینۆک چویت مەسەلەن حەوت ئافرەت لە یەک شوێنا ئیش بکا زۆر تەئکیدم کە نییە ئێمە توانیومانە خوا بەزیا بێ ئەمە ئازایەتی من نییە ئازایەتی ئەو ستافەیە کە ئیشیان لەگەڵا ئەکەم ئێمە توانیومانە بە شێوازێکی زۆر جوان دەستی یەکتری بگرین و هەموومان یەک ئامانجمان هەبێ بۆ ئیشەکەمان و من ئەو ستافەی کە ئیشەکەم لەگەڵیا زۆر زۆرم خۆشن و زۆر زۆر دڵسۆزیشن. ئەگەر بیریشی لێ بکەیتەوە ئافرەت دایم یەک تۆز بەغالەتی هەیە بەرامبەر بە یەک تۆزێ ئەم حاڵەتانە دروست ئەبێ بڕوام پێ بکە گەر پێوە بڵێم بەقەدەر یەک نوکە دەرزی ئێمە ئەو بەغالەتە لە بەینمانا نیە و بگرە مشتەری خۆمان ئەیین بە یەکتری بۆ نمونە کەسێک تازە دەستی کردوە بە ئیشەکە ئەزانی لە ڕووی ئابوریەوە ئەو مەسەلەن ئەو ئیمکانیەتەی نیە بچێ مەوادی خۆی بکڕێ ئەچی هاوکاریەکەی لەم شتانەیە ئێمە زۆر زۆر ئەوەمان کردوە زۆر بە گرنگیشی ئەزانم لەبەرەی ئافرەتی زۆر بەهرەمەندمان هەیە گەنج کە مەسەلەن ئەو توانایەی نیە پێی ناکرێت کە تۆ یارمەتی بەی ئەوە پێم وایە شتێکی زۆر زۆر خۆشە و من وا ئەکەم و بە بەردەوامیش هەچ کەسێک یانی پێویستی بە هاوکاری بێ لەو بوارەیە من حەزەکەم دەستی هاوکاری بۆ ڕاکێشم ئەگەر بە من بکرێ. باشە. دەستەکانتان خۆش بێت. خاتوو باخان ئەمەی کە ئەم دیزاینەی ئیکەی ئەمێنێتەوە بێگومان. بەڵێ. ماوەی مانەوەکەی هەر ئەو مانگەیە کە باست کرد یان زیاتریش دەمێنێتەوە ئەم دیزاینە یان لەگەڵ گەورەبوونی نینۆکەکەی خۆت نەک نینۆکە دانراوەکەیە ئەم دیزاینە بەرەو تێکچوون ئەچێ و دەبێت وەکو باست کرد خاتوونەکە لە ماوەی مانگێکدا بێتەوە چاکسازی بۆ بکرێتەوە. بەڵێ. بە نینۆک دانان یان دیزاین کردن بە پێی بۆنە هەیە؟ بەڵێ. بۆ نمونە سبەینێ خاتوونێک بۆنەیەکی هەیە دەیەوێت دیزاینی نینۆکەکەی بە تایبەت بێ بەو بۆنەیە شتی وا هەیە؟ بەڵێ. هەیە. سە نەورۆز بۆ نمونە نێرگزمان هەیە چزانم. هەیە حەزەکا ئاڵای کوردستان بێ. هەیە حەزەکا ئاڵای کوردستان بێ. یەعنی ئەها زیاتر بۆ ئەو مناسەبانە کەمترە بەس. نەورۆز ئا بەس کەمترە زیاتر ئەگەر مناسەبەیە بێ هەبێ مناسەبەیەکی هەبێ مەسەن خۆی ئەڵێ ئەڵێ حەزم لەوەیە ئەو شتەم بۆ بکە ئەگینا ئا ئەنجا سەری ساڵ عەفو ئەوەشم لەبیر چوو ناڵێ سەری من شت ساڵ من شت بەڵێ ئەڵێم و شت سەری مەوزوعەکەش ساڵ بەڵێ. زۆر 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 کاتێکی ئیزعاجە یەعنی هیچ گەشە نای بەو پەیجەی خۆو کە چەنێکە خزمەتی ئەکەی هەمووی نینۆکی سوور نینۆکی ماڕۆنی. هەمووی سوور. نینۆکی ماڕۆنی. باشە ئەی لەم کاتەیا بەگوێتان ناکەن مشتەریەکاندان پێشتر وتت زۆربەی جارەکان ئێمە پێشنیاریان بۆ ئەکەین ئەڵێین کاکە گیان ئەم ڕەنگانەش جوانە ئەمەش جوانە لەو کاتەیا چی؟ وەرناگیرێ پێشنیارەکان لەو بۆچی سوور و مۆریان ئەوێ لە کاتی سەری ساڵا یانی ئیتر هۆکارەکەی چیە؟ کریسمس کریسمس و ئیتر چوزانم هەدیەی لەسەر بێت و. نەکا ئەم ڕەنگە پەیوەندیدار بێ بە شتێکەوە یان مانا بێ بە شتێکەوە. ئا ڤاڵنتاینیش هەر سوورە بەڵێ بەڵێ ڤاڵنتاینیش هەر سوورە ئیتر ئەو دوو بۆنەیە سوورە ئەگینا هیچ پێشنیارێک ناخوا هەر سوورەکە ئیلا هەر ئەوەیە. ئەرێ وەڵا. یانی مانگێکی باش نییە بۆ ئێوە ئەو مانە. نەوەڵا مانگێکی باش نییە ئیتر ها ئەبێ تۆ خۆ تۆزێ creative بی تۆزێ فکرێکی دەوڵەمەند هەبێ شتی بۆ ئیزافە بکەی بۆی بتوانی پۆستی کەی ئەگینا پەیجەکە هەمووی سەرەوە تا خوارەوە سوورە بێ. نەخشەیە نەتوانن دەریکەنەوە لەسەر نینۆک. نەتوانین؟ ئا. خاتوونی بێ بڵێ داینەسۆڕێکم بۆ بکێشە ئاخر داینەسۆر لەسەر نینۆک چۆن نەکێشرێ؟ با ئەکرێ. مەگەر نەخشێکی داینەسۆر. ئێ ئەزانی چ نەخشێ قورسە؟ سێبەری تۆزێ. سێبەری. ئا. بۆ نموونە ئێستا ئەم گەڵایەی من کێشاومە گەڵایەکی زۆر ئاسانە بۆچی بۆیە گەر هەچ کەسێک بیبینێ بتوانێ شتێکی بەسیت و جوانیشە بتوانێ لە ماڵەوە خۆی بیکاتەوە یان چوزانم بە هەر چ مەبەستەکەی ئێمەش سەرەتایەک. ئەوەیە مانای هەندێک لە خانمان خۆیان بتوانن لە ماڵەوە شتێک بەڵێ بکەن. بەس ئێستا بۆ نموونە ئەگەر من گەڵایەکی تر بکێشم بمەوێ وەکوو پایزانە موسا ڕەنگی سووری تیابێ زەرداوی تیابێ ئەوە قورسە بۆ لەبەرەوەی دیزاینەکە خۆی بچووکە تۆ لەم مەسافە بچووکەیە ئەبێت بۆ نموونە چوزانم دوو سێ ڕەنگ. تێکەڵی یەک بکەی ئەوە ئەکرێت ناڵێم ناکرێت چونکە فڵچەی تایبەتی خۆی هەیە بەس ئیتر قورسە. باشە تێکەڵکردنی ئەو ڕەنگانە لێزانینی ئەوێت ئەمانە چۆن فێر بووی خاتوو باخە؟ هەمووی ممارەسەیە. هەندێک ڕەنگ هەیە دوو ڕەنگ هەیە تێکەڵی کە ڕەنگێکی تر ئەیاتە دەستەوە. بەڵێ. ئەمانە هەمووی ئەزانی یانی شارەزایتان لەو ڕەنگانەیە بەڵێ هەمووی بەڵێ. هەیە. پێم وابێت لە کاتی ئەوەی کە خولێکی تایبەت ئەبینی بۆ فێربوونی ئیشەکە بە تەواوەتی ئەم بابەتانەش ئەخوێنرێ لەگەڵی یاخود دواتر هەر بەپێی ئەزموونی خۆت لە کارکردنا فێری ئەبی؟ بە پێی ئەزموونی خۆ. لەبەروی ئەمە شتێک نییە کەسێک بتوانێ بیخاتە دەستەوە بڵێ فەرموو من ئەمەم فێر کردی. ئەمە ئەگەر بچی لای باشترین کەسیش دەورە ببینی دڵنیا بە چوزانم شەش مانگی ئەوەڵ تۆ هەر ئیشەکە قورسە بێ بەلاتەوە هەر ئەو شتەی کە ئەو پێی وتی تۆ ناتوانی تەتبیقی کەی جا لەبەرئەوە ئەم ئیشە هەمووی مومارەسەیە ئەم ئیشە بۆ ئەوەی تر هەر لە یەک ڕۆژیشا بیکە دوو ئیش بە دوای یەکا بکە سێر سێرەکەی دووەم ئیشت لە یەکەم ئیشت جوانتر دەرچووە. زۆر باشە لە کاتی دیزاین کردنی نینۆکەکانە یاخود ئەگەر gel polish ێک بکەی ئەگەر دیزاینێکی لەسەر بێ ئیتر هیچ خەمی ئەوەت نەبێ کە چەند دەست بخەیتە ئاو چەند ئیش بکەی لە ماڵەوە تێک ئەچێ ئەو نینۆکە؟ نا تێک ناچێ کۆمەڵێک کیمیاوی هەیە ئێستا بۆ نمونە کلۆر و ئەمانە با کلۆر زۆر بەقوەتە وە ئەگەری هەیە مەسەلەن tone ی ڕەنگەکە بگۆڕێ یاخود نینۆکەکە تێک با ئەگەری ئەوەی هەیە بەڵام ئیتر وەکو حاجەت شۆردن و fast و ئەوانە ئەوانە کێشەی نییە وانیە؟ fast پێشنیاری ئەوە fast هەر بۆ پێستیشە واز لە هەر ڕۆی نینۆکەکە بێنێ خراپە چرچە وانیە؟ بەڵام بۆ ئەوە بڵێم تێک بچێ بۆ دەرمانی تری پاکردنەوە نا من بۆ هیچ ئیشێکی ماڵ دەستکێش بەکار نایەنم و نینۆکەکانیشم بەس بە بڕبەند تێک ئەچێ بە دەرمانی لە کاتی ئیشەکە. بەڵێ بەڵێ. زۆر باشە. ئێستا چەنی ماوە ئەمە خاتوو باخان؟ تەواو بێ ئێستا top coat ێکەم بەڵێ. باشە باسی شتێکیشمان کردمان با لە کۆتایە باسێکەین با بیرمان نەچێتەوە بەڵێ. شێوازی لێکردن ئیسلام خاتوون ڕەنگە ئەم دیزاینەی بە دڵ نەبێ بەڵێ. وتت خۆی دیزاینێکی تری هەبوو بەڵام لەبەرئەوەی ئەم بەرنامەیە بەڵێ. هاتووین شێوازی لێکردنەوە هەر بڕبانەکەیە یان شتی ترە؟ شێوازی لێکردنەوە ئێستا بۆ نمونە گەر gel polish بێ شتێکی ترە بەڵام عادەتەن ئێمە drill ێک بەکارئێنین باشە ئەم drill ە کۆمەڵێ دەمی هەیە بە پێی زبری و تەنکی تر ئەگەر بتەوێ ئەم نینۆکە لێ بکەیتەوە یەی چیەکەی بە drill ەکە جارێ بڵێین بەشە بەشە جێڵەکەی سەرەوە لێ ئەکەیتەوە تا یەک تۆز ئەچێتە خوارەوە ئنجا یەی بە بڕبەن بە هێواشتر ئەیکەی بۆی نینۆکەکە نەبەی لەگەڵ خۆتا دوای ئەوەی کە بۆ بڕبەن کردە شتێکمان هەیە پێی ئەڵێن buffer کە ئا ئەمەیە ئەمە نینۆکەکە جوان ساف ئەکاتەوە و من پێشنیاری ئەوەش ئەکەم ئەو کەسانی کە نینۆکیان لابەن زۆر گرنگە کە هیچ نەبێ یەک top coat ی لێبەن ئەنجا بەرە بەرە خۆیان بە بڕبەن کە نینۆکەکەیان یەت و خۆیان بە بڕبەن ئەم نینۆکە لابەن. بکەنەوە. کارکردن بە چەقۆ و شفرە و بڕبەن و ئەمانە کۆمەڵێک شتن کە لە ڕووی تەندروستیشەوە دەبێت حەزەرێکی زیاتری لێ بکەین. بە ئاگاداریەوە خوانەخواستە ڕووبەڕووی گرفتێک شتێک ببنەوە شێوازی فریاگوزاری سەرەتایی بۆ نمونە خولێک شتێکتان بینیوە بزانن چۆن فریا ئەکەون دنیا هەزار شتە لە ئیشا تۆ کە وەستا بووی بڕینی تێ ئەکەوێ وەکو خۆت ئەڵێی دەستت شوێنە دەستی خۆت جیاوازە لە دەستێکی تر بۆ نمونە تۆ ئەمانە کە بەکارێنی زۆر جار هەندێک حاڵەت هەیە ڕووەدا لە کاتی ئیشا کە ئەمە شتێکی normal ە ئێوە چۆن فریاگوزاری خێرایەکی بۆ ئەکەن؟ هەبووە یان نەبووە؟ خۆی نەبووە مەسەلەن ئەگەری تێچێ ئەم کەسە چونکە پێستی کەسێک بۆ کەسێکی تر فەرقەکە هەیە پێستی سەر نینۆکەکەی زۆر زۆرە ئەمەیان تا هەیە پێستی نینۆکەکەی زۆر زۆرە بەڵام سێرەکەی هەر یەک تۆز بە پاڵنەرەکە کە بە هەر پیشانیشتان بەم یەک تۆز بە پاڵنەرەکە پاڵی پێوانەی ئەم کەسە. خاتوو ژاڵە گیان ئاوا ڕایگرە با هاوکاران بتوانن وەریگرن ئێ. تۆزێ ئەوە نیە پاڵ بە پێستەکەیەوە نیە یەکسەر ژێر نینۆکەکەی خوێنی لێیە ئەوە ئێمە جێڵێکی بۆ بەکارێنین نازانم بە کوردی چی پێڵێن بەس ناوی cuticle softener ە عادەتەن بۆ نەرمکردنەوەی پێستی سەر نینۆکەکەیە ئەتوانی ئەوەی بۆ لێ بێیت یەک تۆز بهێڵیەوە تۆ خوێنەکە وشکەکاتەوە ئەنجا بە چیلکەیەک یەی جوان پاکیەکەیتەوە خوێنەکەش نامێنێ ئیتر ئەوەستێ بەس ئیتر نابێ زۆر ئەها ئەزێتی ئەو پەنجەیە بێ. پێم وابێ مەبەستی ئاری ئەو خۆشیان بوو خۆشیان لە کاتی بەکارهێنانیشا یانی جاری وا هەبووە قەت ئەزێتێک بە خۆتان بگا لە کاتی بەکارهێنانی ئەو جیهازانەیە؟ زۆر باش کەواتە زۆر باش شارەزان لە بەکارهێنانەکە. وەستاین وەستاین وتێ لەسەر ئەم پەنجەیان ئیش کەم باشترە؟ بە لەسەر ئا لەسەر ئەو دوو پەنجەی کێشەی نییە. ئێستا ئەمەیان چی بوو؟ دیزاینێکی ترەکەی؟ ئەمەیان قەترە بارانی بۆ ئەکەم. باش ماوەی چەندمان پێ ئەچێ ئەمەیان کە تا زۆرمان پێ ناچێ ئێستا سەری یەک بۆ یەک کاتەکەمان قەترەکەی بۆ هاوکاران دروست پێمان ئەکەم. دەڵێن بەرەو کەمبوونەوە ئەچێت بۆی بتوانین ئەمەش هەر پیشان بەین ئەم بەڵێ. دیزاینە. زۆر باش. ئەمەیان وتت قەترە بارانە؟ بەڵێ تر لەسەر background ێکی سوورەیکەم بەس ماتیەکەمەوەش زۆر زۆر جوانە. ماتەکەی کە ئاماژەت پێکرد کە هەموو ڕەنگەکان مات بکرێت جوان زۆر پەشیمانم لەو قسەیە شەڵا نەمکردایە. زانین خاتوو باخان قەترە بارانەکە گەیشتووە بە کوێ دیزاینی قەترە باران تەواو؟ بەڵێ زۆر زۆر سەریعی کردم. ئەم مەیلە سوورە چییە ڕەنگەکەی لای منەوە وا دیارە. مارۆنی. مارۆنیکی تێرە. ئەگەر هەر بۆ کامێرەکە دەستە بگری خاتوو ژاڵە گیان سوپاست دەکەین. کەواتە ئەمەش ئێستا دیزاینی هەردووکیان دیزاینی بە دوو پەنجەت کردووە وانە؟ بەڵێ. دوو پەنجەی کە دیارە دیزاینی پایزن خانمان دەتوانن بۆ ئەم وەرزە دیزاینی نینۆکیان بەم جۆرە لێ بکەن کە خاتوو باخان بە سوپاسەوە لە ستۆدیۆ بۆیان ئەنجام داین. دەست و چاوتان خۆش بێت زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونتان. دەستەکانت خۆش بێت زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ لەگەڵمان بووی سوپاس بۆ ئامادەبوونتان سوپاس بۆ خاتوو ژاڵەش کە ئەمڕۆ لەگەڵ ئامادە بوو خۆشحاڵ بووین گیانەکەم. دووبارە دەستتان خۆش بێ.